بەڵێ بەڕێزان یەکەم تەوەری پرۆگرامەکە دەست پێ دەکەین هەموو ساڵێک کاتێک هەیە کە دەبێت ڕای ماسی ڕابگیرێت ئەم کاتەکەیە لە کاتی قسەمان لەسەرەوە نیە کاتەکە کێیە و ڕەنگە زۆر کەس ئەوەی کە عەوداڵی ڕاوە ماسی بێوانە بزانن کاتەکە کێ بەڵام لەو کاتانی کە بە یاسایی ڕاوی ماسی قەدەغە دەکرێت ئەگەر کەسێک ڕاو بکات سزاکەی چیە پێبژاردنەکەی چییە هەوڵەکان بۆ ڕێگریکردن لە ڕاوی نایاسایی و نائاسایی چییە؟ بۆچی لەو ماوەیەدا نابێت ڕاوی ماسی بکرێت کە ئەمەش ڕەنگە کەسانێکە بن پرسیاری ئەوەیان لا دروستە بۆچی ڕاوی ماسی قەدەغە دەکرێت لە ماوەیەکی دیاریکراودا ئەگەر کەسێک دەستگیر کرا ئەو مامەڵە یاسایی کە لەگەڵی ئەنجامەدرێت چی دەبێت؟ ئەمانە کۆمەڵێک پرسیار ئاراستەی میوانەکەمان دەکەین، زۆر بەڕێز عەمید هێمن کەمەرخان، بەڕێوەبەری ڕاگەیاندنی پۆلیسی دارستانی سلێمانی لەگەڵمان دەبێت کە پەیوەندیدارن بەم بابەتەوە. کاک هێمن گیان بەخێر بێی، بەیانیت باش. سڵاو لێبێ کاک هێمن، بەخێر بێی سەرچاوان. کاک هێمن با هەر لەوەوە دەست پێ بکەم، کەی ڕای قەدەغەکردنی ڕاوی ماسی ڕاگەیەنرێت؟ دیارە ئێمە گەر باسی قەدەغە بکەین دیارە بەپێی سنوورەکان بەپێی سنووری جوگرافی فەرقەکە بەپێی سارد و گەرمی ئاوەکەیە ئەگەر ئێمە باسی جنوب بکەین دیارە لە مانگی دوایە ئەگەر ئێمە باسی هەرێمی کوردستان بکەین دیارە لە مانگی سێوە دەست پێەکات جار وایە ئێمە ئەیکەینە یەکی چوار قەدەغە ڕائەگەیەنین تا پانزەی شەش بۆ ئیمساڵ ئێمە لە پێنجی سێوە قەدەغەمان ڕاگەیان و بەپێی وەرزی سارد و گەرمی ئاوەکە ئێمە لەبەر بەرژەوەندی هاوڵاتیانی خۆشەویست، لەبەرئەوەی هەروەکو تۆی بەڕێز و سەرجەم بینەران و بیسەرانی بەڕێزش ئەزانن بژێوی ژیانی چەندین خێزان لەسەر ئەم سامانی ماسیەیە، بۆیە ئێمە لە کاتێکا کە ئاگادارەکرێینەوە قەدەغەکردنی ماسی، قەدەغەکردنی ڕاوکردن، واتە لەو کاتە ئێمە کە ڕامانگەیاند ڕاوکردن بە هەموو شێوەیەک قەدەغەی ئێمە لەسەر جەم دەریا و دەریاچەکان مەفرەزەکانمان چڕەکەینەوە لەو کاتانەیا نایەلن ڕاو بکرێ. ئەمە ئەو کێڵگانە ناگرێتەوە کە بێگومان ماسی بۆ بازاڕ بەرەمەهێنن وا نییە؟ دیارە ئەمە ئێمە سەرجەم سەرجەم ئەو دەریا و دەریاچانە باسەکەین کە بژێوی ژیانی چەندین خێزانی لەسەرە. ئێمە کە باسی ماسییەکەین لەبیرمان نەچێ بژێوی ژیانی چەندین خێزان لەسەر ئەم سامانی ماسییەیە، لەسەر ئەم ڕاوکردن و لەسەر ئەمەیە. بۆیە لەو کاتەی کە ئێمە قەدەغەی ڕاوی ماسی ڕائەگەیەنین لەو کاتەیا ماسی گەرا لە زگێتی واتە ماسی لە زیادبوونایە لەبەر ئەوەی ماسی بەرەو لەناوچین نەڕوا ئێمە لەبەر بەرژەوەندی گشتی لەو کاتە قەدەغە ڕائەگەیەنین ڕاوکردن حتا بە قولابش قەدەغەیە بە سەرجەم وەسائیلەکان ڕاوکردن قەدەغەیە لەبەر بەرژەوەندی گشتی واتە لەبەر بەرژەوەندی هاوڵاتیانی خۆشەویست لەو کاتێک ئێمە ڕامانگەیاند لەم کاتانەیا ڕاوکردن قەدەغەیە، دیارە ئەمە بەرژەوەندی هاوڵاتیانی خۆشەویستی تیایە، ئێمە لەم کاتانەیا ڕاوکردن بە هەموو شێوەیەک قەدەغە ئەکەین، ئایا بە تۆڕ بێ یاخود بە قولاب یاخود بە هەر وەسیلەی بە هەر باشە یەکێ لە کاک وەسایلەکان بێ. هێمن باست لەوە کرد وتت لە پێنجی سێوە بۆ ئەمساڵ ئێوە ڕاتانگەیاندووە کە ڕاوەماسی قەدەغەیە هەتاوەکو کەی ئەم کاتە بۆ نمونە ئەم قەدەغەکردنی ڕاوەماسیە بەردەوام ئەبێ کاتێکتان بۆ دیاری کردووە؟ دیارە ئەوەی ئێمە تێبینیمان کردووە داداچوونەکەن دیارە هەتا ئەو کاتانەیە کەوا ماسی گەرای لە زگایە مەسەلەن ئمساڵ ئێمە دە ڕۆژمان پێش خست پار ساڵ ئێمە لە پانزەی سێوە قەدەغەمان ڕاگەیان ئمساڵ ئێمە لە پێنجی سێوە قەدەغەمان ڕاگەیان بۆ لەبەر ئەوەی لەم کاتیان ماسی گەرای گەرای لە زگا گەرایەکی زۆر لە ناوەچێ واتە زەرەر و زیانێکی زۆر بەر سامانی ماسی ئەگەیە بۆیە لەم کاتە ئێمە ئمساڵ بەپێی بەرژەوەندی لەبەرەوەی ئێمە لە هەموو کات و ساتەکانا لە خزمەتی هاوڵاتیانی خۆشەویستان، ئەگەر بێت و ئێمە لەو کاتانە ئاماژەی پێ نەدەین واتە ماسیەکی یەجگار زۆر لە ناوەچێ بۆیە ئێمە ئاماژەمان پێداوە لەم کاتانەیە ماسی بڕۆ هەر ماسیەک لە کاتێکا کە زگێکەنەوە گەرایەکی یەجگار زۆر لە زگایە واتە سامانی ماسی بەرە لە ناچوونە ڕوا بۆیە ئێمە لەبەر بەرژەوەندی گشتی ئیمساڵ سێ مانگ و دە ڕۆژمان ڕاگەیان واتە دە ڕۆژ پێشمان خست لەبەر خاتری ئەوەی ئەو ماسیانە گەرا لە زگیانا بوو. بەپێی مەنتقەکان گەرم و ساردی ئاوەکە دیارە گەرادانان ئێستا لە جنوب زۆر فەرقی هەیە لەگەڵ لای خۆمانا. باشە لە لای خۆمان ئیتر کەی ئاساییە خەڵک بچێ ڕاوەماسی بکا؟ دیارە لە پانزەی سێ ڕاوکردن ئاسایی ئەبێتەوە ئینە پانزەی شەش عەفوەن لە پانزەی سێ زۆر زۆربەی ساڵەکان ئێمە پانزەی سێ ئیعلانمان کردو قەدەغەمان ڕاگەیانوە لە پانزەی شەش ئاسایی بێ بەڵام ئیمساڵ ئێمە لە پێنجی سێوە قەدەغەمان ڕاگەیان واتە سێ مانگ و دە ڕۆژ واتە قەدەغەمان بۆیە لەبەر ئەوەی سامانی ماسی بەرەو لەبەروی لەو کاتانەیە ماسی گەرا لە زگێتی. باش ئەمانەی لە وێنەکانای بینین بەشێکن لەو ڕاوچیانەی کە لە کاتە نایاسایەکاندا ڕاویان کردووە وانیە ئێوە دەستان کردووە بەسەر کەلوپەلەکانیاندا؟ بەو شێوەیە وانە کاک هێمن؟ بێگومان ئەوانەی بەدی ئەکرێت دیارە ئەو کەسانەی کە پابەند نابن بە ڕێنمایەکانەوە چەند کەسانن لە پەنجەی دەست تێناپەڕن دیارە بە بەردەوام سەرپێچی ئەنجام ئەدەن حەزیان لە لاساری و سەرپێچیە دیان ڕاوی ئەو ماسیانە ئەکەن ئایا بە زەهر یاخود بە تۆڕ یاخود بە هەریەکێ لە وەسایلەکان ڕاوکردن بە سەرجەم وەسایلەکان حەتا بە قولابش قەدەغەیە بۆیە ئێمە لە هەموو کات و ساتەکانە ڕێنمایی هاوڵاتیانی خۆشەویست دەکەن پابەند بن بە ڕێنمایەکانەوە یەکەم لەبەرئەوەی سامانی ماسی بەرەو لەناوچوون ئەڕوا دووەم ئەو وەسائیلانەی کە ڕاوی پێ ئەکەن. وەڵا باسێکی ئەوەش بکەین بەڕاستی مۆلیدە ئەبینم پێیانە یان زۆر جار کارەبا بەکارەهێنن بۆ ڕاوکردنی ماسی بەداخەوە ماوەیەکی زۆر هەندێک نارنجۆ کوشتی واش بەکارەهێنرا بێگومان سزاکەی جیاوازی هەیە ینی شێوازی ڕاوکردنەکە جۆری سزاکەش دیاریەکات؟ بێگومان سەیرەکەی هاوڵاتیە بە قولاب ڕاوەکات جیاوازە لەگەڵ ئەوەی هاوڵاتیەک هاتووە بە تەزووی کارەبار وەکو ئێستا بینیمان ئاماژەی لە وێنەکانە بینیمان کە موەلێکی پێ ئەم موەلێ بەداخەوە بە ئەنواعی جۆر بەکارێنێ بۆ نمونە ئێمە هاوڵاتیمان دەستگیر کردو مولدێکی کارەبایی کردو سەر پشتی گوێدرێژە دوو لە ڕووی بینەران و بیسەران و بەڕێستان مولدێکی کارەبایی کردو سەری مولدەکەی داگرسانەوە بەسەر دەریاچەکە یاخود بەسەر ئەو گۆماوە ئەڕۆ کارەبای لێداوە سەرجەم زیندەوەرە دەریاییەکان ئەکوژێ سەرجەم بە تەنیا نایە ماسیەکان هەموو قەبارێک جگە لە بچوک گەورەکان هەر زیندەوەرێک لەو ناو ئاوەیا بێ ئەیکوژێ زەرەرەکە بەس بە ماسی ناگەیەنێ واتە ئەمە بە هەموو شێو لە هەموو کات و ساتێکا قەدەغەیە یاخود بە زەهر ئەم زارە کە تۆ ئەیکەیتە ئەو ئاوە سەرجەم ئەو زیندەوەری دەریایە ئەکوژێت جگە لەوە ئەی تۆ نازانی زەرەری بۆ تەندروستی خۆمان هەر ئەو ئاوەی ئێمە بەکارێن و ئەیخۆین. ڕەنگە هەزاران جۆر کشتوکاڵ لە خوارووتری ئەو ئاوەوە بێگومان بەکار. یەعنی ئەم ئاوە تەنیا ماسی تیا نییە زیندەوەری زۆر تیایە ئەم زیندەوەرانە هەمووی لەناوەدا دیارە ئەمە زەرەر و زیانێکی بۆ سەرجەم زیندەوەرە دەریاییەکان هەیە زەرەر و زیانێکی زۆر ئەگەیەنێ بە دواتر ئەو ئاماژەمان بۆ دا ئەو زەهرەی کە ئەیخەنە ئاوەکەوە دواتر ئەم ئاوە ئێمە ئەیخۆین ئێمە بەکارێن بۆ تەندروستی خۆمان زەرەر و زیانی هەیە بەداخەوە هەندێک هاوڵاتی خۆشەویست بەبێ ئەوەی گوێ بداتە تەندروستی براکەی خۆی کە لە خوارەوە دایک و باوک و کەسوکارەکەی خۆیەتی ئەم ئاوە بەکارێنێ دێ زەهرەکاتە ئەو ئاوە لە پێناوی چی لە پێناوی ئەوەی چەند دەستکەوتێ بۆ خۆی ماسی دەستکەوێ ی لەم کاتەیا باشە ئێمە قەدەغەکردنەکەمان لەبەر هاوڵاتیانی خۆشەویست ڕاگەیانوە لەم کاتەیا ماسی گەرا لە زگیاتی قەناعەت کە کە تۆ ماسیە زگی هەڵەدڕی بزانە چەنێ بێ چەنێ وڵە لە زگیەتی چەنێ زەرەر و زیان یعنی بە هەزار بە تەنیا ئەو ماسیە نییە ئەو ماسیە بە هەزارەها گەرا لە زگیەتی واتە زەرەر و زیانێکی زۆری بەر سامانی ماسی گەیانوە ئەمە بە تەنیا ئەوە نییە کە بڵێن ئەم خۆشەویستە تەنیا زەرەری بە یەک ماسی گەیانوە بۆ نمونە و مۆلی کە ئێستا ئێمە ئەیبینین ئەمە لە کاتێکا تۆ لەو کارەبایەدی بە تەنیا ماسیەکە ناکوژێ سەرجەم زیندەوەری ناو ئەم ئاو و دەریا و دەریاچەیە کوژێ بۆیە لە هەموو کات و ساتەکانە ڕاوکردن بە تەزووی کارەبا بە زەهر بە TNT بە ماشە ماشە ئێمە لە بیرمان نەچێت چەند جاری کەش ئاماژەمان پێدا ماشە جۆرێکە ئەم ئاوە کە دێتە خوارەوە بەردەم ئاوەکە ئەگیرێ بە هەر شێوەیە بێ هەرچی ماسییەکی تایە هەرچی زیندەوەرێکی دەریایی تایە دیارە ئەکەوێتە بەر ئەم ئەم شەبەکەی ئەوان دایاناوە وەکو شەبەکێکی تۆڕ وایە پێی ئەڵێن ماشە ئەمە زەرەر و زیانی هەیە سەرجەم زیندەوەرە دەریاییەکان ئەگرێ لە هەمان کاتە ئێمە بەبیر بیرمان نەچێ ئەم قەدەغی ئێمە ڕامانگەیان و لەبەر هاوڵاتیانی خۆشەویستە لەبەرەوەی ئێمە ئەبینین بژێوی ژیانی چەندین خێزانی بەڕێز لەسەر ئەم سامانی ماسیەیە واتە ناکرێ ئێمە لەبەر بەرژەوەندی یەک هاوڵاتیەکی خۆشەویست زەرەر و زیان بەر واتە هاوڵاتیەکی زۆر بگەێنین کە بژێوی ژیانیان لەسەر سامانی ماسیە بۆیە ئێمە قەدەغەمان کردو لەبەر هاوڵاتیانی خۆشەویستە لەبەرەوەی ئەگەر وانە وا نەکەین ئێمە بەم شێوە ئەم کارە ئەنجام نەدەین لەم کاتەیە ماسیەکی یەزگار زۆر لە ناوەچێ کە کاتێک تۆ زگی ئەم ماسی هەڵەدڕی بزانە بە چەندین ماسی لە ناو چووە. واتە ئەمە زەرەر و زیان بەر گشتی ئەگەیەنێ نەوەکو بەر تاکە کەسێک. زۆر باشە کاک هێمن ڕەنگە زۆر کات بۆ نموونە برادەرانی بەڕێزتان نەگەنە لای ئەو کەسانەی کە سەرقاڵی ڕاو ڕاوکردنن بۆ نموونەی تر بە قولاب بێ بە تۆڕ بێ بە هەر بابەتێکی تر بێ بەڵام ڕەنگە زۆر کات بە شانازیەوە لە سۆشیال میدیاوە بۆ نموونە داینێک لە ئەکاونتەکەی خۆی بڵێ من ئەمڕۆ ماسیەکی بۆ نمونە ئەوەنە کیلۆییم گرت یان بینێرە بۆ هاوڕێکانی تری ئێوە لەو کاتانەیە بەدواداچوون ئەکەن بۆ کەسانە یاخود نەخێر ئێوە بەس تەنها ئەو کاتانە ئەتوانن مامەڵەی یاسای لەگەڵ ئەو کەسانەیا بکەن کە لە کاتی ڕاوکردنەکەیە. نەخێر ئەمەی بەڕێزت ئاماژەی پێدەی لە کاتێکا سەرپێچیکار سەرپێچیەکەی ئەنجام داوە بۆ نمونە من ئەگەر نمونەیەکی زۆر بەسیت و سادەینت بۆ بێنمەوە هاوڵاتیەک ڕاوی. ورچێکی کردبوو دیارە زۆر بە شانازیە وێنەی گرتبوو لە خەت و لە فەیسبوک و لە اینەکەی خۆی دای بەزانم بوو دیارە ئێمە دواتر بۆمان دەرکەوت ئەم خۆشەویستە کێیە لە دوای سێ ساڵ توانیمان سەرپێچیکار دەستگیر بکەین و غەرامەی بکەین و ڕووبەڕووی یاسای بکەینەوە دادوەرە بەڕێزەکان بەپێی سەرپێچیەکەی ئەم ورچە غەرامەکەی چەندێکە بەپێی ئەمە غەرامەی ڕووبەڕوو هەر خۆی هاتووە لە مۆبایلەکەی خۆی لە دای بەزانوە وەکو شانازیەک، ئێمە توانیمان بەدواداچوونێکی زۆر ورد بکەین لە دوای سێ ساڵ کە ئەم سەرپێچی ئەنجام داوە ئێمە سەرپێچیکارمان دەستگیر کرد و ڕووبەڕووی یاسامان کردەوە دادوەرە بەڕێزەکان بەپێی جۆری سەرپێچەکەی غەرامە کرا و بەندش کرا واتە ئەو کەسی کە سەرپێچەکەی ئەنجام داوە ئەبینی ماسێکی 50 کیلۆی گردووە ماسیەکی چەند کیلۆی گردووە دواتر ئەگەر بێت و لەو کاتە نەکەوێتە ناو مەفرەزەکانمان لەسەر دەریا و دەریاچەکان ئەگەر لە دواترش ئێمە دەستگیرمان کردبێ سزاکەمان سەرپێچیکارمان ڕووبەڕووی یاسا کردووە، ئەوە دادوەرە بەڕێزەکانن بەپێی جۆری سەرپێچیەکە غرامە ئەکرێ و بەندش ئەکرێ. واتە ئێمە لەبیرمان نەچێ ئەم خۆشەویستە کە ڕاوی کردووە تەنیا سزای مادی نایگرێتەوە، سزای یاساییش ئەیگرێتەوە، بەندکردن. بۆ نموونە ئێمە ببورە هەرچەند ئێمە باسی ماسی ئەکەین، سەرپێچیکارێ دەستگیرەکەین لەسەر ڕاوکردنی کەڵەکێوی، لەسەر ڕاوکردنی پڵنگێک، غەرامەی مادیەکەی دە ملیۆن دینارە، جگە لەوەی بەندکردنی یاساییش ئەیگرێتەوە. باشە نابێتە دوو هێندە و سێ هێندە ئەگەر بازرگانیشی پێوە بکا یانی من بیستومە ئەو ماسیە گەورانە کە ڕاوەکرێن دواجار ئەخرێتە زیادکردنی ئاشکراوە مەزایدەشی پێوە ئەکەن یانی بە نرخێکی گرانتریش دەیفرۆشنەوە دووجار شتەکە نایاسایی نییە؟ بێگومان سەرپێچیکارەکە دووجار وەکو بەڕێزت ئاماژەت پێدا بەڵام لە هەمان کاتدا کە مەفرەزەکانی خۆمان دەستگیریان کرد یاخود ئێمە دەستگیرمان کرد کەوتە بەردەم مەفرەزەکانی ئێمە ئەو ماسیەی کە ڕاوی کردووە یەکەم هەروەکو بەڕێزت ئاماژەت پێدا ئەم ماسی جاری دیکە ئەچێتە مزایدە و پارەکەی ئەگەڕێتەوە بۆ خەزێنەی دەوڵەت و سەرپێچی خۆشتان وەکو پۆلیسەوەکەن بێگومان ئێمە لە کاتێکا کە سەرپێچیکارمان دەستگیر کردووە چەندین ماسی گردووە لە هەمان کادا ماسیەکە ئەکرێتە مزایدەوە تازە ڕاوکراوە ئەو ماسیە مردووە ئەم ماسی ئەچێتە مزایدەوە پارەکە ئەگەڕێتەوە بۆ خەزێنەی دەوڵەت سەرپێچیکارش بە هەمان شێوە غەرامە ئەکرێ و هەمان غەرامە ئەیگرێتەوە و و لە هەمان کاتدا لە بیرمان نەچێ ئێمە سزای لەو کاتانەی کە قەدەغەکردنی ڕاوی ماسیە غرامەکەی و سزاکەی و بەندکردنەکە زیاترە لەو کاتانەی کە ڕاوکردن ئاساییە بۆ نمونە ئەگەرێتە لە پانزەی شەش ڕاوکردن ئاسایی بێ بەڕێز لەسەر دەریا و دەریاچەکان بە قولاب ڕاوەکەی کارێکی ئاساییە بەس کات کوشتنەوە بۆ کار بەسەربردنی خۆتە بەڵام ئەگەر بێت و لە هەمان کاتدا بە تەزووی کارەبا ڕاوت کردبێ یاخود بەو تۆڕەی کە شەبەکەکەی لە هەشت سانتیم کەمترە ئەمەش بە هەمان شێوە قەدەغەیە لەبەر ئەوەی سەرجەم ماسی وردەکان کە تۆ خۆت سوودی لێ نابینی بەڵام بەرەو لەناوچوون ئەڕوا. باشە لە جیهانیشدا ئەم شتە هەر ئەوە نییە تەنها لای خۆمان بێت لە جیهانیشدا دوێنێ پێما بێت ڕۆژی جیهانی ڕاوکردنی یاخود قەدەغەکردنی ڕاوکردنی ماسی بووە کە بە نایاسایی و بە نائاسایی دەکرێت سپۆتێک ئامادەیە با پێکەوە بیبینین کاک هێمن ئەڵێ لە هەر پێنج ڕاوکردنێک ڕاوکردنێکیان نایاساییە کە لە وڵاتانەش ئەنجام بدرێت ئەمە داتایەکی جیهانییە کە ڕێکخراوی فاو پێموابێت ئەنجامی داوە با پێکەوە ئەم سپۆتە ببینین و ئەگەڕێینەوە لاتان. بێگومان بینیمان لە هەر پێنج ڕاوکردنێک ڕاوکردنێک نایاساییە بەڵام ئێمە توانین بیگۆڕین ئێمە توانین دەستمان هەبێت لەوەی کە بەدواداچوون بکەین وشیاریمان هەبێت کامەش دواتر بکەین بە پرسیار. زۆر ڕاستە جا هەر لەسەر ئەم بابەتەش سپۆتێکی تر ئامادەیە پێکەوە ئەو سپۆتە بینین دواتر لەسەر ئەو سپۆتە کۆمەڵێک پرسیار هەیە کە ئاراستەی بەڕێز کاک هێمنی ئەکەین ڕەنگە زۆر کات چەند کارێکی زۆر بچکۆلە هەبێت تۆ بتوانیت ئەنجامێکی زۆر باشی پێ بەدەست بێنین ئەم سپۆتەی کە ئامادەشە هەر لەسەر ئەم بابەتەیە گەر ئێستا ئامادە بێت با پێکەوە بیبینین. بێگومان تا برادران ئامادەیەکەن زۆر جار کاکێ من کارێکی بچوو ڕەنگە کاریگەریی گەورە دروست بکات وانە ڕاوچی نمونەیمان هەیە ئێمە پێشەوەی سپۆتەکە ببینین ئەگەر وەڵام بیتەوە ڕاوچی نمونەیمان هەیە ئەڵێ ئەمە نمونەی ئەدەبە نمونەی هوشیاریە سەبارەت بە ڕاوکردن هەمانە شتی وامان بەرچاو کەوتووە ئێوە؟ بەڵێ بێ گومان ئێمە لە سنووری دەریاچەی دوکان ئێمە خۆشەویستانمان هەیە نەک یەک هاوڵاتی خۆشەویست بە نمونە بێنین چەندین کەسی تێدایە کە ئەمانە بژێوی ژیانیان لەسەر سامانی ماسیە نمونەی ڕاوچین لە هیچ کات و ساتێکا لە کاتێکا کە ڕاویان کرد بێ هەرچەنێ ماسی وردی پێوە بێ جارێکی گەڕانوێنەوە بۆ ناو دەریا و دەریاچەکان نیانوستە زەرەر بە سامانی ماسی بگەیە و لە هەمان کاتدا ئەگەر لەو دەریا و دەریاچەیە هەر وەکو مەفرەزەکانی پۆلیسی دارستان سەرپێچیکارێکیان بینیبێ ڕاوێکی نایاساییەکە ئاگاداری مەفرەزەکانی ئێمەیان لێکردووە واتە لە هەموو کات و ساتەکانە بەقەد ئێمە ئەگەر زیاتر نەبێ کەمتر خەمخۆر نەبوونە بۆ ناو دەریا و دەریاچەکان لەبەرچی لەبەر ئەوەی بژێوی ژیانیان لەسەر سامانی ماسیە لەبەری بژێوی ژیانیان لەسەر ئەم ماسیە بۆیە لە هەموو کات و ساتەکانە هاوکاری ئێمە بوونە تەواوکەری کارەکەی ئێمە بوونە، سەرپێچییەکیان بینیبێ و ئاگاداری مەفرەزەکانی ئێمەیان لێ کردووە. باش. زۆر باشە کەواتە ئێستا ئەو سپۆتەی کە ئاماژەمان پێکرد ڕەنگە بە کارێکی بچوک بتوانیت ئەنجامێکی زۆر باش کاریگەری زۆر گەورە بەجێ بهێڵی ئامادەیە با پێکەوە بینەری بین و دواتر بەردەوام ئەبین. کردارە بچووکەکانمان دەتوانێت کاریگەرییەکی گەورەی هەبێت، وەک کاریگەری شەپۆلێکی بچووک. ڕاوکردنی ماسی بە شێوەیەکی تایبەت و شوێنەکانی ماسی بەخێوکردن دەتوانێت خواردن بۆ یەک خێزان دابین بکات و خۆراکێکی تەندروست بۆ ملیۆنان کەسی تر دابین بکات، ئەمەش بەها بۆ هەمووان دەهێنێت. ماسیگرەکان و جوتیارانی خاوەن زەوییە تایبەتەکانی ماسی بەخێوکردن بە هەمان شێوە دەزانن مانای پاراستنی هاوسەنگی لە سیستمی ژینگەدا چییە، بەڵام بژێوی ژیانمان لە مەترسیدایە. ئێستا ئێمە پێویستە زیاتر لە جاران خۆڕاگر بین لە بڕیاردانێکدا کە کاریگەری لەسەرمان هەیە. ئێمە لەگەڵ لافاوی زەریاکاندا خۆمان دەگونجێنین و گۆڕانکاری دەکەین. ڕەنگە ئێمە لە قەبارەدا بچووک بین، بەڵام شێوازی ژیانمان بەردەوام دەبێت لە دروستکردنی گۆڕانکاری، وەک شەپۆلەکان لەناو ئاودا بڵاو دەبێتەوە. لە قەبارەدا بچووک، لە بەهادا گەورە. کاک هێمن ئەم سپۆتەشمان بینی ئەمەوێ وەکو دوایین پرسیار ئاراستەی بەڕێزتی بکەین ئەویش ئەوەیە بۆ هەموو بابەتێک پێویستمان بە هۆشیاری تاک و هۆشیاری کۆمەڵگا هەیە لەو کاتانەیە کە ڕاوکردنی ماسی نایاساییە چۆن ئێمە بتوانین ئەم هۆشیاریە بڵاوکەینەوە هاوڵاتیان نەچن بۆ نمونە بە دزە دزە لە شوێنان بڵێ ئا ئێستا پۆلیسی لێ نیە ڕەنگە ئەم کاتە گونجاو بێت بۆی کە من ڕاوەکەی تیا بکەم ئەم بابەتانە نەکەین خۆمان هۆشیاری ئەوەمان هەبێت کە لەو کاتانەیە نەچین بۆ ڕاو. دیارە ئەوەی مایەی شانازییە هاوڵاتیانی ئێمە 90% هۆشیاریان هەیە، ئینسانێکی زۆر بەتوانا و بەهرەمەندن ئەگەر بێت و سەرپێچی ببینن هەرچەنێک کاری ئەوانش نییە بەڵام لە کاتێکا منی بینی بێ کە ڕاوم کردو کارێکی نایاساییم کردو هاوڵاتیەک پێمی ڕاگەیانووە ئەم کارە هەڵەیە لەوانەیە من خۆم لای خۆمەوە بەخواچون بکەم پێداچوونەوەی خۆم بکەم کە جاریکە فۆرماتێکی خۆم بکەم ئەو هەڵەیە دووبارە و سێبارە نەکەمەوە بەداخەوە بەڵام چەند کەسانێکمان هەیە لە پەنجەی دەست تێناپەڕێ بەداخەوە ئەوان لەگەڵ ئەوایە خۆشی ئەبینن کە سەرپێچی ئەنجام بدەن باشە لەم کاتێک کە ئێمە قەدەغەمان ڕاگەیاندووە ئەگەر تۆی خۆشەویست لە کاتی ئاساییە ڕاوەکە بکەی کارێکی زۆر ئاساییە بۆ زەرەرت پێ ناگەیەنێ بەڵام بەداخەوە هەمانە هەروەکو ئاماژەم پێدا لە پەنجەی دەست تێناپەڕێ یعنی لەو کاتانەیە ئەمان ڕاوەکان بەلاوە زۆر خۆشەویستە و بەلاوە جوانە بێ کە قەدەغەیە بەڵام هەروەکو ئاماژەم پێدا 90% ی هاوڵاتیانی ئێمە ڕۆشنبیرن خۆشەویستیان بۆ سروشت و ژینگە هەیە بۆ نەک بە تەنیا ئێمە باسی ماسی نەکەین باسی ڕاوی ئاژەڵ و باڵندەکان بکەین باسی زەرەر و زیانی سروشتی بکەین باسی بڕینی داری دارستانەکان بکەین 10% ی هاوڵاتیان زیاتر ئەو کاتە لایان خۆشەویستە بێ 10% هەر وەکو ئاماژەم پێدا 90% ی پابەندن ئەمە مای خۆشحاڵیە 10% ی لە پەنجەکانی دەست تێناپەڕێ لەو کاتانەی ئەوان سەرپێچیەکە ئەنجام بدەن کە ممنوعە ئەڵێ کولی ممنوع مەرغوب مەرغوب لای ئەم چەند کەسانی کە لە پەنجەی دەست تێناپەڕێ لایان خۆشەویستە بێ دێن سەرپێچەکە ئەنجام بدەن ئێمە ئەگەر بە تەنیا باسی ئەم سێ چوار مانگە بکەین توانیومانە تەنها لەسەر ڕاوکردنی ماسی 14 وڵاتی دەستگیر بکەین و ڕووبەڕووی یاسا بکەینەوە 232 تۆڕ دەستی بەسەردا بگیرێ، چەندین بەلەم دەستی بەسەردا بگیرێ، دیارە ئەمانە مایەی خۆشحاڵی نییە، بەڵام هەروەکو ئاماژەم پێدا 10% تێناپەڕێ. ئەگەر. ئەم کەسانە پابەند نابن ئایا لە کاتی قەدەغەکردنی ڕاوی ماسیا بێ یا لە کاتی قەدەغەکردنی ڕاوی ئاژەڵ و باڵندەکانا بێ. هەروەکو ئاماژەم پێدا قەدەغەکردنی ڕاوی ئاژەڵ و باڵندەکان لە هەموو کات و ساتەکانا قەدەغەیە. ماوەیەکی دیاریکراو بۆ ڕاوچیانی خۆشەویست وەکو ئەوروپای مە توانیمان ڕێگەیان پێ بدەین بتوانن بەس بە تانجی ڕاو بکەن. بەڵام بەداخەوە هەستمان کرد بەرەو قاتوقڕی ئەڕۆین نەک ڕاوچی ئەسڵەکان هەندێ لە ڕاوچیەکان لە کاتێکا کە ڕاوی مەجالی دەیتێ ماوەی ئەم دوو مانگە تۆ بۆت هەیە ڕاوی کەروێشکەی دێ ئەو نەکەر کەروێشک ئاسک و هەرچی ئاژەڵێ بێتە بەردەمی کاک هێمن ئەیکوژێ قاتوقڕی ڕاوکردن ئەکا. شتێکی ئاساییە بەڵام بۆ وڵاتێکی وەکو ئێمە نائاساییە لەبەرئەوەی کەمە ژمارەکان کەمن ژینگە تێکچووە سیستەمی ژینگەیی و هەمەچەشنەی زیندەوەرانمان کەم بۆتەوە ئەوەیە گینا لە وڵاتانی تر ڕاوکردن بە شتێکی ئاسایی لە قەڵەم ئەدرێ لەبەرئەوەی هەندێک هینی ئەڵێن ئەوەنە زۆر بووە دەبێ بە ڕاو ژمارەکان کەم بکەیتەوە بەڵام بۆ وڵاتێکی وەکو ئێمە ڕەنگە شتەکە تەواو پێچەوانە بێ وایە؟ بێگومان لە کاتێکا ئێمە قەدەغەکردنی ڕاومان لەبەر ئەوە ڕاگەیاندوە کە ئاژەڵ و باڵندەکان بەرەو قاتوقڕی نەڕوا و لە هەمان کاتدا ئێمە بیرمان نەچێ لای ئێمەش خەریکە ئاسایی ئەبێتەوە لەبەرئەوەی ئێمە هیچمان لە ئەوروپا کەمتر نییە هیچمان لە وڵاتان کەمتر نییە ئاژەڵ و باڵندەکان لەو کاتانەی کە ڕوویان لە زیادبوون کردووە هەرچەند کە ئێستا زیادی کردووە لەو کاتانە ئێمە ڕێگەمان داوە تەنیا بۆ وەسایلێک تۆی بەڕێز کاتێ ئەڕۆی بۆ گەشت و سەیران تۆی بەڕێز کاتێک ئەڕۆی بۆ ڕاوکردن ئێ ڕاوەکە بۆ بە چەک و تاپڕەکەی لە کاتێک ئەم تاپڕە زەرەر و زیانێکی بە زۆری ئاژەڵ و باڵندەکان ئەگەیەنێ باشە بڕۆ بە ڕاوکردنەکە بەس بۆ کات کوشتنی خۆ بۆی متعە و خۆشی ببینی لەو کاتی سەیرانەت کاتی گەشتکردنەکەی خۆ دێ و کاتی کە ڕاوەکەی ڕاوەکەت با بەس بە تانجی بێ ڕاوەکەت با بە ئەسپ بێ ئێ بۆ تۆ تاپڕ بەکارێنی لە کاتێک ئێمە ئاماژەمان پێداوە ئەم کەروێشکە ڕاوەکەی لەو کاتە بەوەیە بەڵام هەستمان کردو خەریکە ئیستغلال ئەکرێ بەڵام لامان کاتدا لەبیرمان نەچێ نەک ئەو ڕاوچی ڕەسەنانە نەک ئەو ڕاوچانەی تەنیا بۆ کە بۆ کات کوشتنی خۆیان ئەڕۆن و مەبەستیان ئەوە نییە زەرەر و زیان بە سروشت و ژینگە بگەیەنن ئەو ڕاوچیانەی کە یعنی خۆشی لەوە ئەبینن کە زەرەر و زیان بە ژینگە بگەیەنن یعنی تۆی خۆشەویست لە کاتێکا کە تۆ ڕێگرت پێدراوە بڕۆی چڵێکی وشک دارێکی وشک بەریتەوە بەڵام ئەڕۆی چەند نەمامی تەڕە بڕی ئەمە زەرەر و زیان بە سروشت و ژینگەیە ئێمە لە کاتێکا ئەم سروشت و ژینگەی ئەیبینین ئێمە ئەبێ شانازی پێوە بکەین لەبەرئەوەی تەندروستی و مرۆڤایەتی واتە سروشت و ژینگە ئەگەر سروشت و ژینگەیەکی تەندروست نەبێت دیارە مرۆڤایەتی تەندروست نابێت بۆیە ئەم سروشت و ژینگەی ئەمە خەمی هەمووانە بە تەنیا خەمی عەمیدی ئەمن نییە پارێزگاری لێ بکا خەمی تۆی بەڕێزە خەمی هەمووانە بۆ ئێمە بۆ ئێمە ئاستی ڕۆشنبیریمان نەگات ئەوەی پێویست بەوە نەکا کارەکانمان ئەو ئیشانەی کە ئەیکەن بۆ مراقەبە بێ با خۆشەویستیمان بێ بۆ سروشت و ژینگەکەی خۆمان لەبەر ئەوەی ئەم سروشت و ژینگەی ئێمە ئەیبین خۆمان سوودی لێ ئەبینین. بەڵێ بێگومان چەند ڕۆژێک کەمیشی ماوە بۆ ئەوەی کە کۆتایی بە قەدەخەگرتنی ڕاوە ماسی نایاسایی بدرێت، دڵنیام لەو کاتانەشا ئێوە لە ڕێگای کۆنگرەیەکی ڕۆژنامەوانی هەموو ئامار و داتاکان ئەخەنە ڕوو، ئومێد دەکەین کەمترین کەس بۆ نمونە چووبێ بۆ ڕاو زیانی بە سروشتی جوانی کوردستان و ژینگەی کوردستان گەیاندبێ، دووبارە سواس بۆ تەواوی زانیاریەکانت سپاس کاک بۆ هێمن. ئێوە. سپاس بۆ سپاس بۆ ئێوە ئامادەبوونت. خۆشەویست و بەڕێز هەموو بەخێر کاتێک بێی. لە هەموو کات و ساتەکان ئەم کەناڵە کەناڵێکی سروشتی و ژینگەیی بووە خۆشەویستی بۆ سەرجەم هاوڵاتیان و خۆشەویست بۆ هەر کارێک لە پێناوی تەندروستی هاوڵاتیان هەبێ ئێوە ئامادە بوونە کە ببن بە پێشکەشکاری ئەو کارە بۆ ئەوەی بتوانن تەندروستی بۆ هاوڵاتیانی خۆشەویست زۆر زۆر بگەڕێنەوە سپاس بۆ من تۆ دەست کاک خۆشی لێوی هێمن. خۆشەویست و بەڕێزەکەم. دەستت زۆر خۆش سپاس بێ بۆ سپاس ئێوەش بۆ تۆ ماندوو هەوڵەکانتان نەبی. بەرزە نرخێنین ئێمەش بێگومان بچینە لای.